ئەی خوایە چەند پەرێشانم، ئەی خوایە چەند دڵم تەنگە، وەک ئەو دایکی کە ڕۆڵەکەی لە پێشەوەی بەرەی جەنگە، وەک ئەو خاکەی لە دایکی دابڕێنراوە سەدان ساڵە، وەک ئەو کۆترەی هەموو خەونێکی فڕینە کەچی سەیرەکە بێباڵە، هەموو خەڵکی لێم بێزارن، لێمە پرسن ئەڵێن تۆ چی؟ خەمی دنیا لە کۆڵ ناوە ئەم هەموو خەمانە بۆچی؟ ئەڵێم بۆ ئەو نیشتیمانەی کە وەک دڵم کردکرد بووە، بۆ ئەو پێشمەرگە ئازایی لە پێناوی خاکەکەیدا بەرەو پیری مەرگ چووە، بۆ کوردستان وڵاتی پێکەوە ژیان بۆ 40 ملیۆن کوردی بێکەس، بۆ دراوسیانی وڵات کە ناهێڵن سەر هەڵبڕین بێ مۆراڵی هەتاگوکەی باباز بێبەس، بۆ کوردستان وڵاتی پێکەوە ژیان بۆ 40 ملیۆن کوردی بێکەس، بۆ دراوسیانی وڵات کە ناهێڵن سەر هەڵبڕین بێ ئەخلاقی هەتاگوکەی باباز بێبەس. بەڵێ بۆ یاری نازدارم کە تا ئێستاش هەر نەمزانی بۆ جێ هێشتر شەرابی خەستی خەفەتی بە بێڕەحمانە پێچێشتر، هەرچەنە بیرەکەمەوە تۆ داگیرکەرانی وڵات ئەی خوایە چەند لە یەک ئەچن، ئەوان خاکیان داگیر کردین تۆش دڵی من، نە من وازن لێ دەهێنم نە کوردیش لەسەر بەخۆی، تا کورد دەبێتە دەوڵەت و تا کۆتایی دێ بێت هۆی.